قەرەباڵغی جاران بە نانەوەخانەکانی ئێران و ڕۆژهەڵاتی کوردستانەوە دیار نییە. ئەگەر چی نان وەکو خواردنێکی دیکە نییە و وەکو سادەترین و پێویستترین خواردن دەبێت لەسەر سفرەکان هەبێ، بەڵام گرانبوونی ئاردووای کردووە بەشێک لە هاوڵاتیان بە ژمارەش بێ وەکو جاران نان نەکڕن، چونکە ئەگەرچی پێشتریش هەرگران بوو، بەڵام لە دوو هەفتەی ڕابردوودا هەموو جۆرە نانەکان ڕێک دوو هێندە نرخەکانیان بەرز بێتەوە. نرخ و شیرینی ما نرخەوەنە ئەتحادیەن، نرخەوە نییە کەوێ ما تای نشکەرمێ عسکەوە خزمەت و نان فانتزیش، یانی نوعیش نەگەری ورد و بەرگری و گەورە و نیشا هەرکام شە حسابکەی قیمەت شە دووە بەرابەر بێن، شادواژ تا دوونیم بەرابر گێرە بەرابەرش بیان خوە. نانی ورد ما مەسەڵان هزار تمەنێ بیان بیان بە دوێ هزار تمەنێ، نانی و گەورە ما دوێ هزار تمەنێ بیان بیان بە چوار هزار تمەنێ. گرانبوونی ئارد تەنیا کاریگەری لەسەر گرانبوونی ناندانە ناوە. هەر خواردنێک کە تێیدا ئاردی تێدا بەکارهات بێت نرخەکەی بەرز بۆتەوە. شیرنەمەنیەکانیش زۆرترین زیانیان لە گرانبوونی ئارد بەرکەوتووە. لە مەریوان بەشێک لە دووکانی شیرنەمەنیەکان مایە پوچ بوونە. خۆیان دەڵێن ئەگەر نرخەکان بە ڕادەی گرانی نرخی ئارد و پێداویستی دیکە گرامکەن لە توانای هاوڵاتیاندا نابێ بیکڕن. ئەوەش زیانێکی زۆری لێداون. متەئەسفانە ئەگەر ئاوا بچێتە بەرۆ نەبوونی ئارد ئاوا بکایە مواد ئەوەڵیل لەناو قەنادیە ئاوا بچێتە بەرۆ، ئەکسەرە شیرینی سەراکان بە بۆنەی ئەم کارەوە مەجبورن دوکانەکان خۆیان جەمە بکەنەوە. بەخاتر ئەویژە کە ئارد نییە و جەمیکەنەوە، ئەیسەر لە ناو کارگای منە زبانتر لە حەوهش دانە نەفەر کارەکە، حەوهش دانە خانەوادە بێکارە بن، جەمعیەتێ خەڵکە بێکارەکانمە لە ناو شارە ئاچێتە بەرۆ. ئەگەرچی بەرپرسانی ئێران دەڵێن لە پلانیاندا نییە نرخی هەندێک خواردن لەوانن نان گرامکەن، بەڵام لە نانەوەخانەکان نرخەکان دوو هێندەی جاران بەرزبێتەوە. خاوەن نانەوەخانەکان دەڵێن لەو گرانکردنەش سوودەکی ئەوتۆ نابینن، چونکە نرخی ئارد سێ هێندەی جاران بەرزبێتەوە و قازانج خەریکە سەری مایەکەیان دەخوات.